کرکوک بردوام لە جێبەجێکردنی پرۆژەی خزمەتگوزاری لە سەرجەم قەزا و ناحیەکانی پارێزگاکەدا و لەو چوارچێوەدا لە ڕستمێکدا لە گوندی چەورکە سەر بە قەزای داخۆخ قوتابخانەیەکی سەرەتایی شەش پۆلی کرایەوە کە لەسەر بودجەی پترۆ دۆلار جێبەجێکراوە. ئەنجومەنی گوندەکە و بەڕێوەبەری قوتابخانەکە سەر ڕێی دەستخۆشی لێداری کەرکووک هیوایە خواست پرۆژەی ڕێگەوبانیان بۆ جێبەجێ بکرێت و کەموکوڕی قوتابخانەکەشیان بۆ دابین بکرێت. گۆمەی سەرەتایی تێکەڵاو ئەکەینەوە و پیرۆزبایی لە سەرجەم قوتابیان و خوێندکارانی ئەم دەبەرە ئەکەین پیرۆزە بە دڵخۆش. لە چوارچێوەی ئەو پرۆژە خزمەتگوزاریانەی ئیداریی پارێزگای کەرکووک بۆ قەزای داخوق و دەوروبەری پێشکەشی دەکات لە ڕێوەڕسمێکدا و بە ئامادەبوونی لێپرساوانی حکومی و دانیشتوانی گوندی چەورکە قوتابخانەی گۆمەی سەرەتایی کرایەوە شەش پۆل لەخۆ دەگرێت و لە سەر بودجەی پترۆ دۆلار بە بڕی 200 ملیۆن دینار عێراقی دروست کراوە. بری پروژەکە 200 ملیۆن دینارە بۆ ماوەی 120 ڕۆژ کۆتای پێهاتووە وەکو جەژنانە پێشکەشی خەڵکی ئەم دەڤەرە ئەکەین هیوادارین بتوانن لە نێو ئەم قوتابخانەیە بەردەوام بن لە خوێندنی خۆیان بە تایبەتی خوێندنی زمانی دایک. دیارە ئێمە دی چەورکە یەکە لە لەو دیانەی کەوە تووشی ڕاگواستن هاتوونەتەوە پاش پرۆسەی ئازادی گەڕاونەتەوە شوێنی زێدی واو بابیرانی خۆیان لای خۆمانەوە ئێمە و بەردەوام لە هەوڵی ئەوە داین کە سەرجەم پرۆژەکانیان بۆ پێشکەش بکەین بە تایبەتی قوتابخانە بە یاوەری ئەو وەفدەی کەوە هاتووینە ئەم قوتابخانەیمان کردەوە و پیرۆزبای خۆمان ئاراستەی سەرجەم مامۆستایان و قوتابیان و خوێندکارانی ئەم دیێ دەکەین. لە بەرامبەردا ئەنجومەنی گوندەکە و بەڕێوەبەری قوتابخانەکە سوپاسی ئیداریی پارێزگای کەرکووکیان کرد لە پایەی ئەو پرۆژە خزمەتگوزاریانەدا داواکاریش بوون پرۆژەی ڕێگاوبانیان بۆ جێبەجێ بکرێت و کەموکوڕی قوتابخانەکەیان بۆ دابین بکرێت. محافظەی کەرکووک ئەکەین بۆ ئەم پرۆژەیەوە کردێتی بۆ دیەکە هیوادارین پرۆژەی تر لەم جۆرە بمان بۆ بکە. دیەکە 33 ساڵ ئاوارەبی ساکەش گەڕاینەتەوە وەگو واقع خەڵک ئاوایی پێویستی بە هەنێ پرۆژەی ترە وەکو ڕێوبان مستەوسف سەحی زۆر هەولێ چاگیان بۆمانداوە و وە گوندەکەمان مەکتەبەکەمان زۆر خراوەبی وەیسە مەکتەبێکی چاکیان بۆمان کردە و زۆر مەمنین و لە گشت تەرەفێکەوە و ئیسە زۆر دڵمان خۆشە وەک زەلامێکی خەڵکی گوندەکەین. داواکاریمان وەڵایی ئیسە بەڕاستی ڕێکەمان ما و مستەوسەفێکمان بۆ بکەن لەخوا بەزیاد بێت چی شاکێن بۆمان کردە ئیسە بڵێن نامنەتی نە وەڵایی مەمنونی لە گشت جەماعەت زۆر زۆر سوپاس و پێزانینی خۆمان ئەکەین بۆ ئیدارەی شاری کەرکووک کەوا ئەم قوتابخانەیە بۆمان دابین کرد. زۆر زۆر سوپاسیان دەکەین. بەڵام ئێمە یەک داواکاریەکمان هەیە، ئەویش ئەوەیە چەندین مامۆستامان کەموکۆڕی تیایە، یعنی مامۆستامان کەمە لەبەرەوەی لە دێین داوا لە مامۆستا شێرزاد دەکەین هەر نەبێ دوو مامۆستامان بۆ بنێرێ بۆ ئەوەی خوێندنی کوردی لێرە پەرە بسێنێت. و ئێمە زۆر زۆر لەم دێیەدا قوتابیەکانمان گەیشتوونەتە شەشین دواناوەندی لە سنووری داقوقا ئەتوانم بڵێم قوتابی وانییە. گوندی چەورکە بە دووری 4 کیلۆمەتر ئەکەوێتە خۆرهەڵاتی قەزای داخوق و زیاتر لە چڕ خێزانتیادا دەژێ و یەکێکە لەو گوندانە کە لە دوای پرۆسەی ئازادی عێراقەوە ئاوادان کراوەتەوە و سەرجەم دانیشتوانەکەی ئاوارە گەڕاوەکانن. محەممەد سید ئەلماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داخوق. دانیشتوانی گەڕەکی عسکەری